لەگەڵتان بەردەوام ئەبین و جا ئەم کەرەستانەی کە لە ئێرە ئەیبینن تایبەتە بەوەی کە چۆن هەندێک لە ئەو وانانەی کە لانەی لای خوێندکار بە وانەی وشک دائەنرێن وەکو بۆ بیرکاریە فیزیایە کیمیایە ئەمانە تۆ حەزێک و خۆشەویستێک بۆ خوێندکارەکەت دروست بکەیت زۆر جار ئەمانە ئەگەر بە شێواز و بە تەکنیکێک بوترێنەوە کە خوێندکارەکە بتوانێت حەزی بۆ دروست بێت بەڕاستی چێژی لێ وەرەگرێت و زۆر جار ئەو خوێندکارە هەر لەسەر ئەو خوێندنە بەردەوامە بێت و خوێندنی زانکۆی و باقی قۆناغەکانی خوێندنی بۆ تەواوەکە جا ئێمە لە ئەم بەشەیە یەکێک لەو مامۆستا بە سەلیقە و بە هونەرانە لە وانە وتنەوەی فیزیای لە لامان ئامادەیە بەڕێز مامۆستا سروش ساباتی کە لەگەڵ ئەوی دەستخۆشی لێکەین سوپاسی ئەکەین بۆی کە هەوڵی داوە وانەیەک وەکو فیزیا لای خوێندکارەکانی شیرین بکە خۆی پێمان خۆشە پێمان بڵێت کە مامۆستا بەڕاستی وانەوتنەوەیەک بۆ هەندێک لە وانەکان وەکو فیزیا و ئەمانە ئەبێ چ تایبەتمەندیەکی هەبێت کە تۆ بتوانیت کار بکەیتە دڵی خوێندکارەکەت وای لێ بکەی حەزی بۆ ئەم وانەیە بۆ دروست بەخێر بێی مامۆستا سپاس بۆ سپاس بۆ ئێوە ئامادەبوونت بەیانیتان باش زۆر سپاس بەیانی بەخێر بێی. سەرجەم هاوڵاتیانی کوردستانی ئەزیزیشمان باش سپاس بۆ کەناڵە جوانەکەی کورسات بۆ ئەم بەسەرکردنەوەیە دیارە هەر لە کوردستان و بگرە لە وڵاتانی تریش بە شێوەیەکی گشتی کاتێک باسی وانە زانستیەکان ئەکرێت جۆرێک لە نیگەرانی جۆرێک لە بێتاقەتی دروست ئەبێ یعنی ئەوە شتێک نییە بەس تایبەت بێ بە کوردستان لە ڕاستیا بۆ هەموو شوێنێک ئەم شتە دروستە بەڵام ئەکەوێتە سەر ئەوەی کە ئایا ئەو کەسەی کە ئەیەوێ فێر بێت لە چ شوێنێک فێرە بێت لە چ ژینگەیەکە ئەخوێنێت بەڕاستی کاتێک کە لەناو کۆمەڵێک مامۆسایە مامۆسایەک ئەیەوێ جیاواز دەرکەوێ ئەیەوێت خوێنکارەکانی بەس بە خەیاڵ شت فێر نەبن ئەکرێ بکرێ بەڵام ماندووبوونی ئەوێ، باجدانی ئەوێت، شت هەڵگرتنی ئەوێ، کەرەستەمان هێنایە ژوورەوە بە هیلاکی لەگەڵ ئەو کاکە بەڕێزە ماڵی ئاوا بێ زۆر ماندوو بوو لەگەڵمان. یانی ئەبێ باجیش بدەی لە پێناویا ئەگینا یانی بەرهەمەکەت ناڕوا وە لە نەتیجەیە خوێندکارەکان وا لێ ئەکەی کە وانەی فیزیا تەنها نووسین نەبێ بەڕاستی تەمان شێوازی وانە وتنەوە هەر لەو خەتەوە دەست پێکا کە تۆ تەختەکەی پێ پڕەکەیتەوە هەتاکو خوێندکارەکە ئەچێتەوە ماڵ و ڕۆژی داهاتوش دێتەوە لای تۆ یعنی لەو سیستەمەی کە تۆ دەسەخیتە سەر تەختە بە چ خەتێک ئەنووسی تا ئەگەڕێتەوە لات موڵکی تۆیە تۆ چۆن مامەڵەت لەگەڵ کردووە و ئەتەوێت چی لێ بەرهەم بێنی هەر وەکو تۆ چۆن گوڵێک ئەچێنیت گوڵ چاندن لە کەیەوە دەست پێیەکا هەر لە کڕینی تۆوەکەوە دەست پێیەکا تاکو ئەتەوێ سەمەرەکەی بزانین بەروبوومەکەی چییە بۆیە ئێمە لێرە وەکو وانەی فیزیا ماوەی شەش حەوت ساڵ خۆم نزیکی وا 14 ساڵە دەرس ئەڵێمەوە بەس نزیکی هەشت ساڵە زیاتر بیرم لەوە کردەوە کە بەڕاستی خوێندکارەکان لە هەندێک پرسیار هەر تێناگەن یانی بۆشیان کێشە لەسەر تەختە سەیرەکەی حاڵی بوونیان هەر قورسە لەوە بیرم لەوە کردەوە باشە ئێمە خۆ لە وڵاتانی تریش جێبەجێ ئەکرێ لەم جۆرە کەرەستانە ئەکرێ کەمتر و زیاتر چکان تایەتی خۆم دروستم کردووە بەڕاستی ی شەریکە ئەوانە نییە تا بڵێن لە وڵاتانیش بە هەمان شێوەیە چۆن ڕێگەیەک بکەم کە هەندێک پرسیاری تایە هەر لە پۆلا تەجروبەکەی بۆ جێبەجێ بکەم ئیتر بەڕاستی ئەو بە خەیاڵ لەبەری نەکا بە زۆر تامان یەکێک لەو کێشانەی کە خوێنکار تووشی ئەبێ لەمەیە ئەگەر شت بە زۆر لەبەر بکەی دوایی دڵنیاتەکەم پێش تاقیکردنەوە تووشی قەلەقی ئەبی تووشی سترێسێکی زۆرە بی بە تایبەت لە کچانیشا زۆرتر ڕوئەدا پێش ئیمتیحان ئەوەندەی شت بە زۆر لەبەر کردووە لە دەرسە عیلمیەکانا لە بابەتەکە بە تەواوی تێنەگەشتووە کاتێک کە ئەیوێ بچێتە تاقیکردنەوەکانەوە بە قەلەقیەوە ئەچێ و دڵنیا نییە لەوەی کە ئایا ئەچێتە ئیمتیحانەوە ئەو شتانەی بیر ئەمێنێ یان نە یەکێک لەو ڕێگایانەی کە ئەکرێ خوێندکار سوودی لێ وەرگرێ بابەتی بەکارهێنانی تاقیکردنەوەکانە تەجروبەکان خوێندکار بینیوێتی دڵنیاتەکەم دوایی لە زانکۆش بیری ناچێتەوە ئێستا تەلەبەم هەیە وا زانکۆ وا ئێستا خاوەن ماڵ و مناڵە تازە ڕەسمی ئەمانەم بۆ ئەنێرێتەوە هەندێک جار یانی مامۆستا باشە خۆی کە کۆن زۆر کۆن بەکارم زۆر هێنا. کات بەرکەوتن لەگەڵ شتەکانا زیاتر ئەتگەیەنێتە ئەوەی کە تۆ فێر بی بۆ نمونە یەکێ لەو بابەتانەی کە زۆر گرنگە ئەمە هۆیەکانی فێرکردنە مامۆستایەکی بەڕێزی وەکو تۆ بەم شێوازە ئێستا کە تۆ هاتیتە ناو ستۆدیۆکەی ئێمەوە ئێمە لەگەڵ هاوکارانمانا دەستمان کرد بێژ لەگەڵ تۆیا هیچی بۆ باس نەکردین بەڵام لە کۆمەڵێ شت فێر بووین یانی پرسیارمان لا دروست بوو ئەمە بە دەست موناتیسمان من فێر هەر بەڵێ موناتیسمان فێر ئەمە مامۆستا ئەمە شمشاڵە وتم مامۆستا ئەمە شمشاڵە نا شمشاڵ نییە دروستە نا لەوانەیە وەڵا تۆ ئێستا کارێکی کەی پێ تەجروبەتان بکەی بۆ ئەکەم. کەواتە تا چەند گرنگە مامۆستا ئەو زانستەی کە پێیەتی دوو بەشی زۆر گرنگی تیایە بەشێکی تیایە پێڵێن تیۆری، ئەمە تیۆرییەکە ئەبێ من وەریگرم وەکو خوێندکارێک. ڕووبەڕوو دروستە. پراکتیکی ئەوەیە کە من بەرکەوتنم لەگەڵ تەنەکانە هەبێ، بە تایبەتی وانەی فیزیا و کیمیا و بیرکاریش بێتە پێشەوە. دروستە. تا چەند تۆ ئەم ڕێگایانە ئەکەیتە دەرفەتێک کە زۆرترین خوێندکار کە وتی دەرسی مامۆستا سروشمانەیە خۆمی بۆ ئامادەکەم. دایم دروستە. تەقسیمێکم پێ بێ ئێستا تەقسیمێکیشیان بۆیە ناوین برادەران پێویستمان بە کۆمەڵێ بابەتی کەیە ئەگەر تۆمان بۆ ڕوون کەیتەوە من هەتا ئەو تەقسیمەتان بۆ ئێنم. باشە سوپاس بۆ بەڕێزت. زۆر دیارە سوپاس. خوێندکارانمان کە دێنە پۆلەوە ئەو بابەتانەی کە ئەزانن تەجروبەی تێئەکەوێ ئەگەر لە دەورەکانا ئێمە ئەم جۆرانە بڵێینەوە یەکسەر خۆیان ئامادەکەن کە تەسویرێکی بابەتەکە بکەن بۆ ئەوەی لایان بمێنێتەوە چونکە دیمەنی وا هەیە ئەڵێ باوەڕکە بەس لە کتێبەکە بینیومە بە ڕەسم وتومە بزانم ئەمە لە ئەسڵا خۆی چییە یانی چی شتێکە ئەمە وا لە کتێبەکە بوونی هەیە بەس ئێمە کاتێک کە یێنینە بەرچاوی ئێستا شەپۆلەکان پێکەوە دروستەکەین ئەم شەپۆلانە هەمووی ئەبینێ ئاوا بەناو پۆلەکە ئەیەت و ئەڕوا یەکێکە بێت لەو دیمەنانەی کە هەرگیز بیری نەچێتەوە و بە خۆشحاڵیەوە هەر لێرەوە چاوی خوێندکارەکانم ماچەکەم کاتێک کە ئێمە ئەچینە پۆل بە کەرەستەیەکی وا یەکێک لەو سفەتانەی کە پێت ئەڵێن یەکسەر ئەڵێ با شتەکانت بۆ هەڵگرم لەگەڵ تۆیا بێنینە پۆل ئێستا سەیریەکەین واتە ئێستا حەزەکا تەجروبەکە فێری شتی ئەبینین تازە گومانی بێ تیا ئەویش. نییە گومانی تیا نییە و بەڕاستی ئەیەوێ شتەکانی بیر نەچێتەوە. مامۆستا تەقسیمێکمان هێنا باشە تەقسیمە ئەم هەستەکەم تۆزێک وایەرەکەی کورتتر بێت هەر ئەوەندە بەڵام شوێنێک ئەمە هەبێ هەندێک تاقیکردنەوەی پێکرێ. باشە ئەمە ئەتوانین ئیسفادەی لێ بکەین دروستە؟ باشە ئا لەسەر مێزەکەش بێ یان خۆمان بێ لێرەوە توانین بیگرین و هەندێ تاقیکردنەوەی پێ بکەین. وابزانم قسەکەی هاتە دی تۆزێ تۆ مەشغوڵ کەین. دروستە وانە؟ بۆ بەڵام جامە ئەبێ تۆ کارەباشە بێ تۆ بەس زیاکەمە ئەبێ لە تۆ خۆمان وریای بێ خۆت بی بەڕاستی. باشە من لەو ساوە خەمی سەرکۆمە ئا، وەرە زۆر مامۆستا ئاساییە بۆستە بەڕێوە کورسیەکەت بۆ هێنمە سەرکۆ. پێشەوە کورسیەکە بجوڵێنین ئاوا زۆر بۆی سوپاس. کە بتوانین هاوکارانیشم توانێ وەری بگرێ. باشە دەست خۆش زۆر چاکە بەڵام بە هیچ جۆرە بەڕێزت ئەرک کێشی دەستی نزیک نەکەیتەوە. هەر دوورە کەومەوە باش نییە؟ چونکە ئەو ڕێژە ئەمە کارەبای تیابێ وایە؟ ئەمە ئێستا چیمان پیشانەدات ئەو دیمەنانەی کە لە کتێبەکە هەن بە شێوەی three dimension واتە بە شێوەی سێ دووری خوێنکارەکە ئەتوانێ بیبینێ ئەمە بابەتی با بڵێین دینەمۆ و مۆتۆڕەکان باسەکە لە ناوەوە ئەوە کۆیلەکانێتی باشە بەڵام بە شێوەی سێ دووری لە کتێبەکە هەر ڕسمێکی سادە کراوە کۆیلەکە دیارە و دوو موگناتیس دیارە بەس کە بەم دیمەنە ئەیبینێ شێوازێکی ترە بەڕاستی و ئێمە دێین ئەها ئێستا ئەوە لەسەرەوە یاسای دەستی ڕاستمان هەیە بۆ خوێندکارەکەی جێبەجێ ئەکەین تەبعەن ئەمەیان تازەترین بابەتە کە بۆ ئەم ساڵی داهاتووە کە بەکاری بێنین باشە ئەگەر ڤیدیۆکان کەمێک لە دوورترەوە بکرێ ئەو شەپۆلەش دروست نابێ خوێندکارەکە یاسای دەستی ڕاست لەسەر ئەمە بە ئاسانی پێ جێبەجێکەین ئەمەیان باشە. تازەترینە دیارە ئەمە ئەم بابەتە لە بزنسا بەکارەهێنرێت زیاتر بەڵێ. من هاتووم بەکارم هێناوە بۆ تێگەیاندنی خوێندکارەکان ئەمە لاش بەڕاستی ئەمێنێتەوە. گومانی تیا نییە ئەمە یانی. سەیری کە ئەوەی سەوە ئاڕاستەی هێزەکەیە لەسەر کە لەناو ئەو کۆیلەیە دروست ئەبێ بەڵێ. یەک جار تەلەبە ئەمەی بینی مەحاڵە ئیتر بیری بچێتەوە بەڕاستی ئەمە ئەو بابەتەیە کە لە فیزیای دوانزە پێی ئەڵێین بەشی شەش بەڵێ. تەلەبە هەر حەزی بە بەشی شەش نییە بەڵام بە لە پۆلا کارەبای بۆ دروستەکەم یان مێم بەم تەجروبەیە بە شێوەی 3D بابەتەکەی بۆ ڕوونەکەمەوە ئیتر وردە وردە حەزی بۆ بابەتەکە دروست ئەبێ چونکە بەڕاستی خۆشم کە وەختی خۆی دەستی مامۆستاکانم ماچەکەم لێرەوە کە فیزیام خوێند ئەو کاتەش ئەوەندە پێشکەوتوو نەبوو ئەم دیمەنانی هەر تیا بوو بەڵام چۆن ئەڵێ هەر بە ڕەش و سپی هەر بە کتێبەکە یانی نەمتوانی دیمەنێکی وا ببینم باشە بەڵام ئێستا بە خۆشحاڵیەوە ئەمساڵ ئەمە ئەبێتە با بڵێین بابەتێک لە بابەتەکان کە بابەتێکی تازەیە بۆ خوێندکارەکان بەکارێنم لە ڕوونکردنەوەی بابەتەکانی فیزیای پۆلی دوانزە بەشی شەشی باش کە ئەمە باسی یەکێک کارەبایە. لە ئامێرەکانە کە ئیشی پێکەی باسی شەپۆلەکەت کرد بەوەی تریان شەپۆلەکە ئەمەیان دروست ئەکەی ئەتوانین بەمەیان کامەیانە؟ شەپۆلەکان دروست ئەکەین. ئەوە من ئەگەر بڕیارم تۆ ما من تۆزێ بم. بەڵێ عەزێک بگری بدەین بەدەستەوە سەرکەوە وەرە باشە پێشەوە. باشە. تاوان ئەمە ئەو دەسەی ترت ئەرک نەبێ ئەمە. ئا بەم شێوەیە دەست ڕاگری باشە ئەم دەسەم. ئاوا ئەنجا باشە. با بەر جەستە بکەوێ بۆ ئەوی نەلەرزێ چونکە ئاوا. ناتوانێ جەستە بلەرزێنێ بەس توانێ دەستی بلەرزێنێ ئەنجا ئەرک بکێشی تۆزێ دوور کەویتەوە سوپاسەکەین پێی خۆمان باشە. ئەگەر دوور کەویتەوە زیاتر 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 دوورکەومەوە؟ وەڵا زیاتر دوور کەویتەوە باشە. ئەبێ ئەمە بە تەواوی ڕێک ببێتەوە ئا ئاوا باشە باشە جا بەڵێ دەستی جووت کەم. ئێستە تۆ ئیسراحەتی خۆت بکە باشە. دیقەت بە بەس ئەگەر سەیری دەستت بکەی نایەڵی خولانەوە ڕوو بدا وایە ڕووی بکەرە من بۆ ئەوەی خولانەوە ڕوو بدا باشە دیقەت بە ئەمە ئەمە جۆرێکی شەپۆلە پێی ئەڵێن شەپۆلە وەستاوەکان ها دیقەت بە ئێستا کە ئەگەر ڕێک بوەستی تۆ جوڵە نییە لە بینی دوان لەم شەپۆلانەیە وەکو شەپۆلی ئاو نییە ئێستا شەپۆلی ئاو بیبینە کە چۆن ئەڕوا بەس ئەم ناڕوا ها ئەوە پێی ئەڵێن شەپۆلە وەستاوەکان باشە ڕاستە ئەمە ئەم چەند شەپۆلە وەستا شەپۆلێکە؟ ئەمە ئێستا پێی ئەڵێن گرێ و قوڵف ئەمە دوو شەپۆلن لە یەک کاتا ڕوو ئەدەن ئەگەر بە ڕەسم بیکێشی لەسەر تەختەکە هەر نازانی باشە ئەم پەتە ئەمە چییە یانی ئەو گرێ و قوڵفانە بەڵێ. بەس ئێستا لێرە ئەگەر جوان ورد سەیری کەی ئەو پەتە لە یەک کاتا ئەشێتە ئەو سەر و ئەشگەڕێتەوە ئەو سەر لەویا بووە بە سەرچاوەیەکی وەستان کە ئەوەستێ بەڵێ. باشە ئەمە پێی ئەڵێن چی پێی ئەڵێن شەپۆلە وەستاوەکان تاکە جۆری شەپۆلە کە وزە ئاڵوگۆڕ نابێت لە بەینی دوانیانە بەس بۆ شەپۆلێکی دەریا وانیە تۆ بەردێ بخەرە ناو ئاوەوە وانیە شەپۆلەکان ئەبینی کە وردە وردە وزەکە ئەگوازنەوە بەس بۆ شەپۆلە وەستاوەکان وانیە ئەمە دیمەنی چیە ئەمە دیمەنی شەپۆلە وەستاوەکان ئەم ئەگە بەڕێز شەپۆلانە لە کوێ کەڵکی لێ وەرەگرێت لە ژیانا؟ ئەم شەپۆلە وەستاوانە لە ئاوا ئەکرێ سوودی لێ وەربگیرێ ئاو با لە بڵێین چی؟ ئاوەکە لە بەهۆی ئەوەی کە شەپۆلێکی وەساوی تیا ڕووەدات بە تاقیکردنەوەی تر هەمانە گەردەکان لە شوێنی خۆیانە لەو شوێنەی کە هەیە ئا لەو شوێنانەیە قفڵەکان. بە تەواوی ئەوەستێ بەڵام لێرە بە تەواوەتی فراوانیەکی تەواو وەرەگرێ بە جوانی لە دەریاکانیشا ئەیبینی بەڵام مامۆستا ئەبێ بە تەجروبەی تر بێ ئەوی زۆر تریشی. باشە ئەمە بەشێکە لە وانەکەی کە تۆ بە خوێندکارانی ئەڵێی ئەمە بریتیە لە لە وانەیەک باتیەوەی لە تۆ بە وانەکانی نووسینەوە بەشی پێیان سێ. بڵێ. لە کتێبەکە تەنها بە ڕەسمە. بە ڕەسمە. باشە بەڵام لێرە ئەوەتە بە تەجروبە ئیبینن یەکێکە بێ لە دیمەنە جوانەکان ڕەنگە ئەمە ئێستا کە لێرە لە کەناڵە جوانەکەی کوردساتەوە پێشکەشمان کردووە لە ناوچەکانی تریشەوە ئیسفادەی لێ وەربگرن چونکە بەڕاستی وەکو فیزیا بابەتی فیزیا خۆی فەقیرە یانی کەم کەرەستە دەسەکەوێ ئێستا ئەمە خۆم دروستم کردووە یانی زۆر کەمە دەگمەنن باشە هەوە تەجروبەی تریشم هەیە هەر خۆم دروستم کردووە کە تەلەبە زۆر زۆر بە باشی ئیسفادەیان لێ وەرەگری دەست ئێستا با خۆش ئەمە بوەستێنم ئەرک نەبێ ئینجا زۆر تۆ باش. بێیتەوە پێشەوە ئاوا. دەست خۆش. سوپاس بۆ بەڕێزت هەر لە شوێنی خۆی دایبنێی تا دوایی کۆیەکەینەوە دەست و چاو خۆش بێ یەکێک لە بابەتە فیزیایەکانی تر ئەگەر بتانەوێت ئەم تاقی گۆی کەینەوە زەویەمان بۆ باس کە ئەم چۆن بە هەواوەیە. گۆی زەویە باشە بوو بە ئەگەر مەراق هاوکارانم بتوانن لە ئەمە نزیکەوە زوومێکمان پیشانمان بۆ بەن. بکەن ئەم گۆی زەویە بەهۆی بواری موگناتیسیەوە ئەوەستێ باشە بوارە موگناتیسیەکە واکات کە ئەمیش بوارێکی موگناتیسیە ئەویش بوارێکی موگناتیسیە بەس پێی ئەڵێن بواری موگناتیسی هاوجەمسەر. ئەمە بەینی کتێبەکە و ئەمە ئێمە کاغەزێ بۆشاییە. لەو بەینە موگناتیسە. تێپەڕێنن کێشە بەڵێ دروست بەڵێ نابێ زۆر ئەوەی کە ئاسایە گەر هاوکارانمان کاغەز هەیە. بینەرانمان بیبینن هیچ شتێک لە بەڵێ بەینیان نییە. بەڵێ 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 توانی تاقیکەیتەوە بەس باشە نانا هیچ شتیان نییە ئەوە ئێستا ئەوە لە وڵاتان سوودی بۆ چی لێ وەرەگرن؟ لێرە داینە با بی بە ماساییە؟ من مامۆستا هاوکارانم ئەگەر بتوان لە نزیکەوە بەس خۆی با نەجوڵێنرێت تاقیکەین. چونکە بوار کە تێک باشە. چوو باشە با ئەمە بوشێنەوە. باشە تەواو. بەڵێ ئەو دەست بوارێکی خۆش. موگناتیسیە ئەمە ئێستا لە وڵاتان بەکاری هێنن لە شەمەنەفەرە بەڵێ. شەمەنەفەرەکە لەسەر سکەکەی نابێ بە space ا بێ لە بۆشاییە ئیتر ڕۆشنیکی هەیە زۆر لە ڕادەبەدەر زۆر خێرا بەبێ ئەوەی ڕاستە. تاسە بکا لە کاتێکی کەما یانی لەو بڕوایەم لێرەوە تا هەولێر ئەو پەڕی هەشت دەقەیەکت پێ بچێ یانی لەفەیەکت پێ بێ تەواوی ناکەی تۆ گەشتویتە ناو هەولێر ئەمە لە هەندێک وڵات بەکاری هێنن لە سیستمی بوومەلەرزەیە بەڵێ. خانووەکە بە جۆرێک دروست ئەکەن بەم شێوەیە تا ئێوارەش ژێریشی لەرزە بکا خانووەکە هیچ جۆرە جووڵەیەک ناکا. باشە ئەمە بە باشە. چۆنە یانی بناغەی ئیشکردنی چۆنە؟ بنچینەی ئیشکردنەکەیەوە بوارێکی موگناتیسی دروست ئەکات ئایسا ئەرک نەبێ ئەو دوو موگناتیسەمان بەرێ کە خۆشت حەزت پێی بوو فەرموو ئەرێ باشە. وەڵا. لەوەتەی هاتووی ئەوی بەدەستەوە. ئا هەر ئەیوت. تۆ دەیەوێ تاقی بکەرەوە بەڕاستی ئەوەیان تاڵ دەکا. ئەوە دوو جەمسەری هاوشێوەن ها ئایا دیقەت بە یەک لێکتر ڕاو دوور ئەنێن. ئەکەونەوە باشە ئەوە ئەمانەش هەموویان موگناتیسن هەڵبەت ئەوە ئێستا ئەوە ئێنە ئەوەش ئێن ها ئاوە چیەکە ئاوا لێی دوورەکەوێتەوە ئەو دوانەش هەردووکیان ئەکرێنە هاوجەمسەر بە کارەباکە ئەو بوارە موگناتیسیە دروست ئەکرێ ئەمە لە بەشی پێنجی فیزیای پۆلی دوانزەیە ئەخوێنرێ بەهۆی ئەوە ئەم زەویە بە بەرزی وەستاوە بەڵام دیوێکی تری ئەم بابەتە لە بەشێکا بەکاری هێنین کە جۆرەکانی جوڵەیە ئێستا تۆ ئەگەر لێت بپرسم بە لە هەردوو بەڕێزتان ببورن بە هەر ئێوە پرسیار نەکەم من پرسیارکەم ئەجوڵێت ئەم جۆرە جوڵەیە پێی بڵێم ئەسوڕێتەوە یا ئەخولێتەوە؟ خۆ کوردییە وشەی سوڕانەوە و خولانەوە. دروستە کاک سەرکۆف ئەگەر جوانتر پێمان بڵێ ئەوە بڵێین ئەسوڕێتەوە یا بڵێین ئەخولێتەوە؟ ئەتوانین بڵێین ئێمە گەر بڵێین گۆی زەوی بە دەوری خۆرا. ئەمە ئەمە ئێستا باشە لەو شێوەیە. من ئەڵێم ئەسوڕێتەوە ئەمە. ئەسوڕێتەوە. باشە. ناتوانین زۆر لەو بپرسین وابزانم لە ڕووی لوغەکەوە کوردی خۆمان بە تەواوەتی ئەزانێ سوڕانەوە و خولانەوە جیاوازن. دروستە؟ جەنابت جیاوازەکەمان پێ بڵێ. وەڵا ئێستا ئێستا ئەیڵێین ئەمە ناسوڕێتەوە ئەو ئەخولێتەوە. ئەخولێتەوە. فەرقی هەیە لەگەڵ چیا؟ فەرقی هەیە لەگەڵ ئا ئەمانەیە. دیقەت بە. ئەها با موناتی سوشتە لابەم. ئەمانە شوێنیان ئەگۆڕێ. کە شوێنیان ئەگۆڕێ پێیان ئەڵێن بەڵێ بەڵێ ئەمانە پێیان ئەڵێن ئەسوڕێتەوە. ئەسوڕێتەوە. بەڵام ئەو ئەڵێن چی؟ ئەخولێتەوە. ئەم یانی بە دەوری خۆیا؟ ئەوە بە دەوری خۆیایەتی. دەست خۆش. بە دەوری خۆیا پێی ئەڵێم ئەخولێتەوە. بەس بە دەوری خۆرا ها ئێستا دیقەت بە. ئەمانە ئەسوڕێنەوە. ئەسوڕێنەوە. بۆیە ئەڵێن سەیارەکە بە دەوری فولکەکەیا سوڕایەوە. بۆ؟ چونکە شوێنی ئەگۆڕێ. ئەمەش جێگیرە بە دەوری خۆیا خولێتەوە. ئای ڕەحمەت لێ. ئەی ئەگەر بڵێم سەیارەکە بە دەوری خۆیا چی ئەکا؟ ئەخولێتەوە. ئەخولێتەوە. بۆیە خوێندکارانی ئەزیز کە ئێمە ڕوونکردنەوەیان بۆ دێین دەربارەی سوڕانەوە و خولانەوە لە ئەوەڵەوە ئەو چەمکە هەر تێکەڵ ئەکەن تاکو یین لە ڕێگەی تەجروبەکانەوە پێیان ئەڵێن کاکە بە سوڕانەوە شێوازێکی بە تەواوی پراکتیکی ئەتوانی چێ جیاوازە بکەین. لەگەڵ چیا؟ جیاوازە لەگەڵ مامۆستا من خولانەوەیە. پرسیارێکم لا دروست بوو ئێستا هەموو ئەم کەرەستانەی هێناوتە تاقیکردنەوەی لەسەرەکەی پێویستمان بە تەقسیم و کارەبا و ئەم بابەتانەیە دەست لەگەڵ خۆش. پێشکەوتنی جیهانا هەموو ئەم بابەتانە دواجار ئەچێتە پڕۆژەی گەورەوە سوودی لێ ببینی وەکو لایەنی مرۆڤایەتی ئەتوانین بڵێین لەگەڵ وزەی نوێبوونەوەیا ئەتوانین ئەم شتانە بە بێ وزەی کارەبا بتوانین سوودی لێ ببینین؟ من دەستخۆشیت لێ ئەکەم بۆ ئەم پرسیارەت بەڕاستی ئێستا لە مەکتەبە حکومیەکانا بەداخەوەم کە لە زۆربەی کاتا کارەبا بوونی نیە ڕاستە. یانی بووەتە گرفتە سەرەکیەکەمان هەرچەنە من لە ئامادەی زناری ئینگلیزی مدیرەکەمان بەڕێز بلکیان ماڵی ئاوەدان بێ یانی زۆر مشورە خوا تاقە شەمسی بۆ داناوین بۆی کە ئیسفادەی لێ بکەین ئێمە ئەم بابەتانە لە بەشێکا هەمانە ئێستا ئەم مەی کە لەسەر ئەو تەجروبەیە دیارە semiconductor ن ئەکەوێتە بابەتی دروستکردنی وزەی کارەباوە بەڵام لە تاقە شەمسی ئەو تاقە شەمسی کە ئێستا بەکارێنرێ و لە داهاتوە سیارەکانیشمان هەر هەمووی ئەبێ بەو جۆرە وزەیە لە زۆربەی وڵاتە پێشکەوتووەکان کار لەسەرەوە ئێستا بەکاری هێنن کە ئەم کارەساتەی کە لای ئێمە هەیە بەنزینی خراپ و ئەوانە دوایی لە داهاتوە نامێنێ بەڵێ لە بەشی نوێیا ئەیخوێنین کە چۆن ئەتوانی لە ڕێگەی کەرەستەکانەوە کارەبا دروست کەی و من تەسەورێکیشم هەیە ئەگەر خوێندکار ئەم کەرەستانە ببینێ ڕەنگە بیرکردنەوەکان لە مێشکیا هەبن بەس کاتێک ئەم کەرەستانە ئەبینێت ئەم بیرکردنەوانە گەشە ئەکەن باشە بۆچی مامۆستا سروش بیری لەوە کردەوە ئەو تەجروبەیە دروست کا ئەوە دروست کا بۆ من پەرەی پێ نەدەم هەیە باشە لە لای خۆت هامانە. خوێندکار داهێنانی کردبێت یان سوودی لە جەنابت وەرگرتبێت تەبەن بۆی کە داهێنانێ بکات؟ تەلەبەمان هەیە سوودی لە بابەتەکان وەرگرتووە بە شێوەیەکی گشتی حەتا ئێستا تەلەبەیەکم هەیە لە ئامادەیی زناری ئینگلیزی کۆمەڵی شتی وەکو ڕۆبۆت دروست کردووە چونکە ئەو بابەتانە ئەکەوێتە بابەتی کارەباییەوە بەڕاستی بەس نەمزانی شێوازی بەرنامەکە چۆنە ناویشم هێنایە خزمەتتان چەند ساڵێک لە ئەزمڕی بەهرەداران بووم لێرەوە سڵاوم هەیە بۆیان بۆ خۆی و مدیر و بەڕێوبەرانی ئەوانیش کۆمەڵە تەلەبەی زیرەکن بەڕاستی. هەر فیستیڤاڵی تایبەتیشتان نەکرد؟ فیستیڤاڵی تایبەتمان چەندین کرد. خوێندکاری نمونەیان هەبوو کە داهێنانی زۆر زۆر باشی و جوانیان کردبوو. ماوەی پێنج ساڵیش لەوێ دەرسم وتەوە، لەگەڵ ئەوانیشا بەڕاستی خەریکی کۆمەڵێک ئیشی زۆر زۆر باشی لەم جۆرە بووین. بۆیە بڕوامان وایە بەڵێ کەرەستەکان ئەبنە هۆکارێک بۆ داهێنان، بۆ بیرکردنەوە، بۆ فراوانکردنی مێشکی مرۆڤەکان. ئێستا ئەو تەجروبەیەیان ئەتوانین ئەوەش تازەترین شتێک تاقیکەینەوە؟ ئێستا تاقیەکەینەوە پێکەوە. زۆر باشە. ئەو تەجروبەیانم بۆ شتێک بەکار هێناوە، ئەمەیان تازەترینی ئەمڕۆیە. با بڵێین دوێنێک سەحەر لە تۆش وەرە با بزانین ئەمە چۆنە. ناوچەیەک بووم، ئەو شوێنەتان بینیوە کە سەیارە بە پێچەوانەوە ئەڕوا. واتە گەر سەیارە لە نزمی جێ بێڵی لە ئێن لێی گەڕێی بەس پێ لە ئیستۆپ لابە خۆی بۆ بەرزیەکە ئەڕوا. باشە ئەوە مامۆستا لە نزمیەوە بۆ تەوەری بەرزی. یەکەممان باسی شارباژێڕمان کرد باسی چوارتا دروستە. ئەکەین لۆفەیەکی تیایە ئەمە شۆفێرە بەڕێزەکان زۆر زۆر من خۆم تەجروبەیەم کردووە سەحەر چەند سورعەت بی لەیا خۆی ئۆتۆماتیکی بۆت خاوەکاتەوە شوێنەکە لۆفەکە یانی کە سەر من ناکەویت شوێنەکەم نەبینیوە ئا نازانم بۆ لۆفەیەکە پێش ئەوەی داغڵی چوارتا بیت لە قەڵاچوڵانەوە کە ناڕۆی سەرەکەی لۆفەیەکی تیایە چەنە سورعەت بی چەنە خاویش بی هەر لەو شێوازەی خۆت ئەڕۆی هەتا لەوێ تێپەڕەبی. ئیلاقەی بە جیۆلۆجی زەویەکەوە هەیە کامە تەبعەن ڕاکێشان من شتێکە؟ شوێنەکەم نەبینیوە بەڵێ. کاتێک کە شوێنەکە ببینم هەر بەڕاستی تەجروبەی بۆ ئامادەکەم وەک لەوەی ئێستە بۆتان باسەکەم باشە. تاکو بزانم هۆکارە زانستیەکەی چییە یانی ئێستا لێرەوە گەر بڕیار بدەم ڕەنگە بڕیارێکی هەڵە بدەم و خۆی ئەبێ تەبعەن بە ئەبێ حوکمی ئەز تەجروبە لەسەر ناسراویشم بێ. لە ناو تەلەبە و چواردەورا دێڕێک بڵێم باوەڕەکەی دێڕم وتووە جاری وا 60 سەعات من ڤیدیۆم تۆمار کردووە یەک دێڕم وتووە بە دڵی کەسێک نەبوو ئەو دێڕەی بۆ هێناوم ئێ وتم من 60 سەعات تۆمارم کردووە قەیچێکە با دێڕێکیش وا نەبێ بەس بۆیە ناتوانم هیچ لەسەر ئەو شتە ڕاستە بڵێم تا نا بە ئەمە بۆ تەجروبە وەک ئێستا ئەمەت باسێک بە تەجروبە بەڵێ. پێ ئەڵێم باشە. ئەو شوێنە هەیە لە ئەو مەنتیقەی سەراوە دوێنێ چوین تەپە سەوزی پێ ئەڵێن باشە بەیانیەکی زوو من سەیارەکەم ئەمە ناگرێ تەکسیەکم گرت و بەرەو ئەوێ لەگەڵ مامۆستای ترا وتم وەرن وەڵای تەجروبەیەک ئەکەین سەیارە بە عەکسەوە ئەڕوات واتە مەنتیقەیەکە سەیارەکە لە نزمایی جێ بێڵە لە بۆش ئەگەر عادی بێ و لە ینیش ئەگەر ئێن بێ تۆماتیک بێ خۆی ڕوا بۆ سەرەوە بەبێ ئەمە هیچ هەموو شتێک. شوێنێک بەبێ یان هیچ شتێک نا نا بەس ئەو شوێنە شوێنێکی ئەها. بەس زۆر زۆر سەریعیش ئەڕوا یانی ئەگەر ئاگات لە خۆت نەبێ تەنیشتی هەیە ئەی بە تەنیشتەکەیا گە وریای خۆت نەبی ئەوەنە سەریع ئەدبا باشە دوێنێ لەو تەجروبەیا بووین دیارە و پەیوەندی بە چیوەیە مامۆستا ئەو ئاخر شتە؟ دەی من بۆ ڕوونکردنەوەی ئەوە زۆر چووم باشە. هەرچەنە پێشتر بڵاویان کردەوە کە ئەمە پەیوەندی بەسەر هێزی موگناتیسیەوە هەیە و موگناتیس ڕایەکێشێ و ئەوانە بەس بەڕاستی من بەم خۆم و تەجروبەکەمەوە ڕۆشتم بەرە ئەوێ بۆ ئەوەی ئەوە ئەمەشە بسەلمێن بردبوو؟ بەڵێ بەڵێ زۆر ئەمە باشە. خۆش. جا وتم ئەتوانین تاقیکەینەوە؟ بەڵێ بەڵێ باشە. تاقیکەینەوە کابرا وتی وتیان عنی چۆن سایەق تەکسیەکە بە سەیارەکەوە ڕۆشتە سەرەوە وتیان تۆ ئەتەوێ چی تاقیکەیتەوە وتم ئەمەوێ تاقیکەمەوە ئەم شتە بابەتی موگناتیس نییە بەڕاستی چونکە من تۆپی جیاوازم پێیە لە تەختە لە ئاسن لە شوشە لە با بڵێین سێ مادەی جیاواز ئاسن موگناتیس ڕایەکێشێ ئەوە کێشەمان نییە بەس خۆ شوشە ڕاناکێشێ سەیرمان کرد بۆ شوشەش هەمان کردار ڕووئەدا باشە. بۆ تەختە هەمان کردار ڕووەدا. کەواتە تەختەکە موگناتیس با بۆ نییە. سەرەوە. بە هیچ جۆرێ موگناتیس نییە. بەڵام باشە. پێشتر ڕوونکردنەوەیان دا ئەم بابەتە ئەم بابەتەیان من لە دەرسا بۆچی بەکاری هێنم؟ لە دەرسا بۆ ئەوە بەکاری هێنین ئەڵێین سێ تەنی جیاواز لە چیا لە بارستایی و لە نیوە تیرەیا هەرچەند ئەمە لێژیەکەی کەمە. ئەبێ بەرزتری کەینەوە. وەڵایی جا ئێستا تاقیکی کەم یەکەمە بەس هەرچەند ئەمە تا ڕادەیەک گونجاوە ئێمە لە بابەتەکانمانا هەیە بە تێبینی بە بۆ تەلەبەیە نووسی ئەڵێی سێ تەن ئاوا خلۆر کەمەوە بزانین کامیان زووترەگا. مامۆستا قسەکەت لەبیر یەک تۆز بیهێنە پێشترەوە بەرزتری ئەکاتەوە ئەو تەختانەی خسووتە ناخر ژێری. قاچی هەیە. نا نا ئا تەختەی تەختەکان خستۆتە ژێری ئەفەرموویت؟ یەک تۆز ئا ئەوەکانە ئەو دروستە قسەکەت تۆزێک دروستە. بەرزتری ئەکاتەوە ئەها ئێ. هەر لە ئێستەوە فیزیا تەواو فێر بوو. باڵە کاریگەری فیزیا فێر دروست بوو کرد. تەواو. دەست خۆش سەر ئەوە خۆش. یەکێکە لە سوودەکانی کەرەستەکان ئێستا تۆ چیەکەم تەلەبە شێکەمەوە گفتوگۆ لەگەڵ بەرامبەرت. چۆن ئای چۆن سێک ئێستا ئێوە بەڕێیەوە ئەم سیانە کامیان زووترەگەنە خوارەوە؟ ئەگەر بە پێی کێشەکەی بێت ئەبێ گەورەکە زووتر ئەبێ بێت. ئەوەیان زۆر بچووکەکە. زۆر قورسە بەڵێ. ئەوەیان تەبەن بچووکترینە ئەوەشیان ئیتر وە مامناوەندە مامناوەندە. تەقریبەن ئەبێ کامیان بچووکەکە. بچووکتر دوو ڕەئی جیاوازمان هەیە تەبعەن هەر جۆرە هەڵەیەک لەمایە کە جێبەجێیەکەی ئەبێتە تێکدانی تەجروبەکەت یانی ئەبێت تەجروبە بە یەک جار نەوەستی چەند جارێک دووبارەی کەیتەوە بەردەوام ئەو ئەزموون ئەبێت. شەپۆلانەمان دروست کرد دوور نەبوو تێک بچێ بێ چی بکەی دووبارەی جارێکە کەیتەوە دووبارەی کەیتەوە. ئێستا ئەمە ئەبێ زۆر وریا بی لە جوڵەیان و هیچ لایەکیان لە لایەکیان فەرقی نەبێ بەڕاستی ڕەنگە نازانم ئێستا بە چاوی من خۆم باشە بەڵێ. بەس نازانم ئایا وایە یان نا بەڵام تێستەکەی باشە. لە ڕاستیا دەی وەرە ئەبێ خوارەوە ئەوەی من وتم. ئەم سیانە ئای سەرکەو بوو بەوەی تۆ. پێکەوە بگەن ئەو سیانە ئەبێ پێکەوە بگەن ئەمە لێژیەکەی کەمە ئەها. ئەم یانی لێژیەکەی ئەبێ کەمە بەیەکەوە بگەن. بەڵێ بەڵێ یەک بەڵام هێزی باش بوو لێژەکەی پێشکردنە. کەم بوو گەورەکە زووتر گەیشت. نا نا هەرسێکیان وەک یەک بگەن بێ خەم بە ڤیدیۆ و تەجروبە هەمانە و هەر نادیشمانە بۆ کەناڵی باشە کوردسات. یانی ڕۆشتنیان ئەمە کێشی قورسە مە مامناوەندە ئەمە سووکە هەرسێکیان بۆچی وەکو یەک بن مامۆستا هەرسێکیان لەبەرئەوەی بەیەکەوە؟ هێزی کێشکردنی زەوی بۆ تەنە جیاوازەکان ناگۆڕێ گۆڕانکاری بەسەرا نایە یانی ڕێژەیەکی دیاریکراو سەقامگیرە. نەگۆڕە بۆ ئەوانە یانی وەکو ئەو تەنەی کە بارستایی زۆر بێ هێزێکی زۆرتر ڕایەکێشێ ئەو تەنەی بارستایی کەمتر هێزێکی کەمتر بەمەش واکا هاوسەنگیان کاتەوە ئێستا تۆ گەر گریمان کەسێک پاڵ بە عارەبانەیەکەوە بنێ هیچی لەسەر نەبێ باشە. بەڵام کەسێکی لاواز بێ ئەها. عارەبانەیەکی شەش فەردە ئاردی لەسەرە و کەسێکی بەقوەت پاڵی پێوانێ باشە. دیقەت بە هەردووکیان بە هەمان خێرایی ئەجوڵێن واتە. بارسایەکی کەم هێزێکی کەم، بارسایەکی زۆر هێزێکی زۆر. ئەمەش وا ئەکا کە بەڕاستی بارسایی و نیوەتیرە هیچ پەیوەندی نەبێ بەسەر خێرایی هاتنە خوارەوەیانەوە. پێتەڵێم ئەمە ئەگونجێ باری ئەم تەختەیە لە ڕووی ئاسۆیشەوە لار بێ. ئێستا یانی ئەم تۆ شوێنە. مەبەست ئەوەیە ئەگەر ئەم ئەمە شوێنە بەرزتر بێت. یەکەم بەرزتر، دووەم سەتاسەد ئەم دوولایەی مەیلان نەبێ، ئەبێ واتە ڕێک هاوسەنگ بێ. بێت. بەڵێ بەڵێ کە من لە تەجروبەکانا ئەیکەم لەوێ لەسەر کاشی جێبەجێیەکەین، ئەمە یەک تەرازووی دوو خۆشت هەیە بێت. تەرازوو تەرتیب یەکەم ئەنجا تەجروبەکانیان بۆ تەلەبە جێبەجێیەکەم و 100% باش. دەرەچێ ئەو بابەتەی هەمانە. جا مامۆستا سروش ئێستا ئا ئەوەی کە لەسەرا وتت ڕووی داوە بەڵێ بەڵێ سەیارەکە بەڵێ ئەڕواتەوە بەڵێ. بۆ سەر ئەوە بۆت دەرکەوت هۆکارەکەی چیە؟ بەڵێ چی بوو هۆکاری هۆکارەکەی؟ ئەوە خۆی لێکدانەوە زانستیەکەی تا ئەم دەقە تەبەن دوێنێ پێنج بەحسی تەواوەتیم سەیر کردووە لەسەری و دوای ئەوە ئەنجا ڕەئی خۆم ئەوان ڕەئیان لەگەڵ ئەوایە کە پێڵن visual illusion یانی تۆ بە optical illusion یانی تۆ بەس بە چاو وا ئەبینی ئەو لایە بەرزترە و ئەم لایە نزمترە ئەگینا لە ئەسڵا پێچەوانەیە چۆن ئێستا من ئەگەر بەێوە بڵێم ئێوە لەسەر ئەم سیستەمە بن گریمان ئەم دەستەی تریانم ئەزانی کام لایە بەرزە و کام لایە نزمە دروستە بەس ئێوە لەسەر ئەم سیستمەن باشە باشە ئێستا ئەگەر ئێوە هەر لەسەر ئەم سیستەمە بن بەڵام ئەم دەستەم ئاوا بێ دروستە باشە ئێستا کام لایان بەرزە و کام لایان نزمە هیچیان دروستە بە قەدەر یەک نین ئەمە دەستی یەکەمە تەواوە ئەمە یە حاڵەتی یەکەم دیقەت بە دەستی دووەم ئەم لایان نزمە و لایان بەرزە باشە دروستە باشە باشە ئەی ئێستا لەم حاڵەتە وەکو یەکن وەکو یەکن دروستە ئەی ئێستا ئەم لایە بەرزە و ئەم لایە بەرزە ئەو لایە نزمە نزمە باشە بەڵێ. ئێستا تۆ لەسەر ئەم سیستەمەی هەر باشە دەستم ئاوایە بەوە تەوازنی وای کاکە ئەنجا ئەمە تۆ ئاوایت باشە بەڵێ. ئەنجا ئەم دەستەم ئاوایە باشە. ئێستا کام لایان بەرزە؟ بیرکردنەوە لێی قورس نییە؟ ئاخر کەوتۆتە سەرەوەی لە کوێ تۆ لەم بی؟ سیستەمەیت. نا نا باشە. لەسەرەوە بی یا لە خوارەوە؟ سیستەمەکەی خۆت لارە. سیستەمەکەی خۆت لارە. یانی تۆ point ێکی لەسەر ئەم سیستەمە. ئەمەیان ناوە وەستاوە. تۆ دیقەت بە بڕیاردان لێی قورسە. ڕاستە. بەس ئەوەی پێشتر ئاسان بوو بۆتان. دروستە؟ ئەوە پێڵن optical illusion. تای سەیارە wheel ی تای سەیارە کە لە ڤیدیۆیا ئیشەکات دیقەت یاوە پێچەوانەیە قەت دیقەتی ئەوەتان نایەوە wheel ی سەیارە سەیر کە بە ڤیدیۆ کە ئەڕوا بە عەکسەوە. بەڵێ هێناوم لە سورعەتا بە عەکسەوە خولێتەوە بە دروستە؟ هێواشیش بەڵێ. دەی ئەوە هۆکار ئەوەیە چاو ناتوانێ هێڵەکان بە خێرایی لێک جیا کاتەوە ئەگینا کوا ئەوە پێچەوانەیە هەر بەرەو پێشەوە ئەڕوا هیچ کێشەیەکی نیە ئەو دیاردەیەش ئەوە ڕەئێکە بەڵام ڕەئی دووەمی کە من خۆم تا ئەم دەقەیە یانی بەتەمای تەجروبەی ترم لەسەر ئەو شوێنە و بە کەناڵە ڕاگەیاندنەکانیش ئەڵێم بە گشتی کە من شتێکی وا ئەڵێم ئەوە هیچ کە موگناتیس نەبوو سەلماندم کە موگناتیس نییە ئەوانە تەختە و ئەو شتانەم پێ سەلماندم کە ئەوە نەبوو ئەوە هیچ هەمووی ڕۆشت بەڵام تەسەوری من وایە ئەو لایەیان چڕیەکی زۆری تیا کۆبووەتەوە واتە بارستاییەکی زۆر زۆری تیا کۆبووەتەوە نەک موگناتیس تەنها ماددە بەڵام مادەیەکی چڕ بارستایی پێکهاتەی زۆرتر، ئەمەش عەرزەکە. وا ئەکات تەمەن لە بەینی هەموو دوو بارستاییەکە هێزی کێشکردن هەیە زیاتر ڕایکێشێ بۆ سەرەوە وەک لە خوارەوە بەڵام تا ئەم دەقەیە ئەوەیانم بە سەلماندن نەسەلماندووە ئەبێ بچم و لێکۆڵینەوەی لەسەر ئەکەم کە بیسەلمێنم لەسەر ئەوەیان ئەمەیان با بۆ تاقیکەمەوە چاوەڕێی ئەمە چی بوو؟ وەڵامەکەی. پێم وابێ شمشاڵە. ئەمەیان ئەڵێ شمشاڵە بزانین چۆنە؟ کەرەستەیەکی مەگنەتیکمان ئەمەش هەر پێ بوو. تاقی ئەمەشمان تاقی نەکردەوە. وەڵایی ئێستا ئەمەش بزانم باسی ئەوە ئایا ئەمەشمان بۆ بکە. ئیشەکات چونکە بەسەر چاوەش تاقیەکەمەوە. خۆش بێ. ئەمە ئیشە کرد. چونکە ئەرەوەڵا ئەوە ئیشە کرد چونکە ئەوە لە هینەکانە هەمە ئەوە چونکە بە سارەو نایەت چوە پێکەم بۆ شوێنە جیاوازەکان ئینجا ناسکیشە ڕاستە. زۆر جار ئەکرێ ئیش نەکا بەڵام ئێستاش هەر تاقیەکەینەوە ئەمە هەوڵێکی لەگەڵا ئەیەین. ئا ئێستا ئیشەڵا هەوڵی لەگەڵ ئەدەین ئەمە زۆر کەس بە شمشاڵ تێگا هەر وەکو لە ئەوەڵی شۆ ناوزەندتان کرد بەڵام بەڕاستی ئەمە شمشاڵ نییە ئەمە بەس ئەو لە وەختەی حەقیشم کە نییە مامۆستا گەر بەخوا تۆ پیشانی ڕازەکەی بەیت بەخوا ڕازەکەی ئەم یا و فەرموو شێوازەکەی بەڵێ تەواوە. وەڵاهی لێ بە دەست تۆ خەبیری لەوە چێ خۆیەوە هەر دەنگێکی خۆشی دروست پێ دروست دەکا ناهەقی مەگرە وەڵا سەرکۆ. ئیشی ئەوان بێ دروستە بەس من هاتووم سەیری کە شمشاڵ دووریەکانی ئەوان نییە ڕاستە. دووریەکانی ئەوان جیاوازە وەختی خۆی کە ئەمەم دروست کرد تەبعەن زۆر زۆر بە زەحمەت دەسم کە و ئەوە لە شوێنە کۆنەکان وتیان مسە. شتێکی وای مسە بەڵێ. ئەمە کارەبا دروست ئەکا بەڵێ. لە پێداچوونەوەی بەشەکانی پۆلی دوانزە هەمانە پرسیارێک ئەڵێ ئەگەر موگناتیسێک بەر بدەینە خوارەوە بەناو توڵێک مسە ئەوە توڵە مسەکەی باشە ئەڵێ ئایا خێراییەکەی کەمەکا زیادەکا وە خۆی ئەمێنێتەوە بە زمانی فیزیایی ئایا تاودانەکەی کەمەکا زیادەکا یان وەک هەر تاودانی زەوییە تەبعەن. تۆ بە تەلەبەکە ئەڵێی ئەمە چێتە ناوەوە خاوە بێتەوە و ئەوانە، بەس ئەڵێ چۆن؟ چۆن شتی وا بێ؟ ئێمەش پێی ئەڵێین کاتێک کە تۆ ئەم موگناتیسە بە ناو ئەم توڵایە تێپەڕ ئەکەی لە ناو ئەمەیا کارەبا دروست ئەبێ. کاتێک کە کارەبا تێپەڕ بوو ئەبینن ئەوەمان کارەبا تێپەڕ کردووە بۆیە موگناتیس دروست بووە؟ باشە. کاتێک کارەبا لە ناو ئەمەیا دروست ئەبێ موگناتیسێک دروست ئەکات دژی ئەمە. یانی جەمسەریان ئەبێتە هاوجەمسەر واتە تۆ کاتێک بە N دێیتە خوارەوە ئەویش جەمسەری چیت بۆ دروست ئەکا؟ N. جەمسەری N. N و N یش لە یەکتر دوورەکەونەوە. دوورەکەونەوە یانی ئەمە هێڵێتەوە لە ناو. ئاخر ئەگەر قوەتەکەی زۆر بێ بەڵێ بەس ئەمە قوەتی کەمە یانی ئەو کارەبای لەمەیا دروست ئەبێ کەمە ئەگەر کارەباکە زۆر بێ نەک ئەیهێڵێتەوە بەڵکو هەڵێکی ئەیاتە دەرەوە بەڵام لێرە ئێستا تاقیەکەینەوە باشە. دیقەت بە. کاتە خێراییەکەی کەم ئەکاتەوە. خێرایەکەی کەم ئەکاتەوە. بەڵێ. توانای ئەوەی نییە ڕایگرێ هەڵیاتە دەرەوە. بەس ئەگەر بە قوەت بێ ئەمە موگناتیسێکی زۆر زۆر بەهێزە باشە ئێستا تاقیەکەینەوە پێکەوە یەک دوو سێ دروستە خێرایەکەی چی لێ هات خێراکەی کەمی کرد کەواتە وەڵامی پرسیارەکە لەوێ کە باسیەکەین ئەڵێن خێرایی ئەم تەنە کەمەکە بەهۆی ئەوەی ئەم موگناتیسە ئەکەوێتە خوارەوە لە مایە کارەبا دروست ئەبێ بەس ئەو کارەبایە دروست ئەبێ بوارێک دروست ئەکات دژی هاتنی ئەمە دژی گۆڕانی بواری ئەمە واتە N بێ بە N S یش بێ بە S لە کاتی نزیک بوونەوەیە بۆیە گومانی تیا نیە موگناتیسەکە لەناو شمشاڵەکەی کە تۆ وتێ خێرایەکەی کەم ئەکات. دەستت خۆش بێ بێگومان ئەوەی کە ئەم شێوازی تاقیکردنەوانە لەوەی کە لەناو کتێبێکا بێت کە بتوانی بە شێوازێکی تیۆری پێم بڵێ لەوەی کە بۆم تاقیکەی ئیتر ئێستا من لای من ئەمێنێتەوە. تۆ حەزت بۆ دروست بوو بۆ فیزیا؟ بێگومان زۆر خۆشە یانی تۆ بەرکەوتنە هەبێ لەگەڵ بەڕاستی تەنەکانە چێژ وەرەگرێ. یانی ئێمە چەندێکە دروستە بەو گفتوگۆ شێوەیە کەین بێ سەیری ئەمە حەزت کە بە چەند ناو پۆلە. زانیاری ئەیات بەردەوام چەند زانیاری ئەیات چەند زانیاری ئەیات لەوەی کە تۆ بتوانی زیاتر وەری بگری. وە سەرکۆ ئەو بەشەی کە تۆ ئەم زانستە هێنتە ژیانی ڕاستی خۆتەوە ئێستا کە ڕاستە. دوێنێ وتت لە ڕێگەکەیا ئەو یاسا بەڵێ بەڵێ فیزیاییەکانت بەڵێ. هێناوە کارت پێ کردووە تاقیت کردنەوە ئا ئەوەیان زۆر زۆر چێژ دوایی بەخشە. ڕاستە. خۆتان دوای بەرنامەکە ڤیدیۆشم کردووە سەیری کەن دیمەنێکی زۆر زۆر سەیرە حەتا بەلای خۆمەوە کە چەند جارەوە وتراوە و ئەشزانم بابەتەکە چیە زۆر عەجیبە یانی زۆر زۆر شتێکی سەیر و نامۆیە ئەمە خوێندکارانمان بەڕاستی من پێ دەڵێم لە ئەوەڵەوە کە دەستم دایە ئەمە تەجروبەم بەکارهێنا ئەوە لێرە شوێن نەبوو گینا بەندۆلمان هەیە هەڵیەواسین ئەم بەروبەر ئەکات لە قورساییە جیاوازن سەیرەکەی هەر وەکو یەک ئەجوڵێن ئێستا جۆلانەیەک ئەگەر کەسێکی با بڵێین قەبارە بچووک یان کێش سووک لەگەڵ کەسێکی قەڵەو بەیەکەوە ئایا سەرکەون ئایا کامیان زووتر ئەم بەرەو بەرەکە تۆ دێی بە تەجروبە بۆیان تاقیەکی تۆ هەر لە پۆلە تۆ بۆڵینەکانە بینن تەمان من ئەوە باوەڕکە دەست ناکەو بە تەوافە دروستم کردووە تەوافەی تەنکی سەربان باشە ئێستا کەرەستەکان لەوێ لەو مقەبایە گەر دوای کارمەندەکان توانیان بماننێ پێیان سەیر بوو باشە یان و بەس پێمان بڵێ ئەمە چۆن کڕیوە یانی لە کوێ کڕیوتە کورە وەڵا نەم کڕیوە ئەمەم دروست کردووە با یانی ئائێستا خۆی بیهێنین باشە سەرکۆ ئەگەر عەزیەت کێشی بەس با من ئەو بچم دوانەیە بیهێنم. وەستا. تەبعەن لە ئەوەڵەوە کە دەستم کرد بەم من لە با بەردەم بڵێین کامێراکەی جەنابشت کەرەستانە هاتم مامۆستا سۆر. زۆر بیرۆکەی جیاواز هات لەسەری هەر وریا بن ئەوە هەر خۆی بێن ئەزیەت دوو تۆپەکە بێن باوە ئەزیەتتان نەدا. چونکە تەڕە ئەوە تەڕ بووە ئەمە ئاوە تەواو تەواو زۆر سپاس هەر ئەوە بخەنەوە ئەوێ ئا با دەست تەڕ نەبێ ئەمە بریتین لە ئەو بەندۆلانە تەبەن ئەوە برغوی خۆی لەگەڵا و هەڵیەواسین فافۆنەوە ئەمە ستیلە ستیلە باشە ئەوە تەوافەیە بەڵێ باشە ئێستا یانی لە کەناڵە جوانەکەی کورساتەوە کە ئەمە ئەڵێم ڕەنگە چەندین مامۆستا ئەنجا لە دوای ئەمەوە دروستی کەنەوە چونکە نەبوو نەبوو ئەمە بەڕاستی بە کڕین خۆم چووم لای وەستا بڵێن ئەمەم هێناوە ئیتر بڕیومەتەوە بڕغوو لێ ئەبەسم ئێستا ئەتوانی ئێستا ئەمە یەکێکیان قورسە و یەکێکیان سووکە. تاقیکەنەوە ئەمە ئێ؟ بەڵێ وەکو یەک ئەم بەرەو بەرەکەن هیچیان. ئا ئەوەی کە هەر لەویا وتت. بەڵێ بەڵێ. بۆ بازنەکان. وەکو یەک. دێن و ئەڕۆن ئەوەیان بە خلۆربوونەوەیە ئەوەیان بە شێوەی بەندۆلە تەواو ئێستا دیقەت بە دوو شتی تەواو جیاوازن ئەم قورسترە. لە ئەوەڵەوە کە ئەم تەجروبانەم هێنا هەتا هەندێک مامۆستاش بووبوون بە ڕەخنە لەسەرم ئەیانوت بەڕاستی ئەم شتانە پێویست ناکا و کاتی تەلەبە ئەگرێ و کەچی ئێستا وردە وردە شکور مامۆستاش بیر و بۆچوونیان گۆڕاوە ئێستا دێن دووبارە یەکەنەوە من دەست خۆشیان لێ ئەکەم لێرە بەس کێشەیەکم بۆ دروست بوو ئێستا زۆر جار ئەڵێن فڵان کەرەستەت لە کوێ کڕیوە بۆ نموونە یەکێک لەو کێشانەی کە من هەمە ئێستا ئەوەیە ئەڵێم ئەبێ فڵان جوابی ئەو کەرەستە وەڵام ئەو وەڵای پرسیارانە من بڵێم بەیتەوە. ئەخر کەرەستەکان زۆر جار ئەچم بۆ گەشتێکی دەرەوە. بۆ نموونە شوێنێک بڵێن چمە بەغا چمە ئێران بۆ نموونە خەڵک ئەگەر بە دوای قاتێکی چاکەت و پانتۆڵێکی شازا بگەڕێ من بە دوای کەرەسەیەکی فیزیای ئەگەڕێم یانی سەیری شوێنەکە یەکەم کابرا بەس ئەو نەبزانم بیر و بۆچوونی لەگەڵ ئەوایە بابەتی فیزیا بێ خۆمی لێ نزیکەکەمەوە ڕقم تەلەفۆنی لێ وەرەگرم گفتوگۆی لەگەڵاکەم پارچەی وا هەیە دەسم کەوتووە ئێستا ئەو پارچەیە ئەوە ئەو ئێستا بۆشتان تاقیەکەمەوە دەستم باشە کەوتووە. مامۆستا لەگەڵ ئەوەی کە تۆ بە تامەزرۆییەوە لەبەرەی خۆت پیشەکەت ئەوەیە کە بەدوای ئەم کەرەسانەیا گەڕێی باسی خاڵێکی زۆر گرنگی گوتی ئەمانە کە من دروستم کردووە ناسکیشن لە ئاڵوگۆڕکردنی بۆ شوێنانە بەڵێ لەوانەیە بەڵێ هەندێک ئەوانەیان جار کارگەیە باشە بەڵێ. لەناو خوێندنگاکانا بۆ نموونە لەو خوێندنگای بەڕێزت ئەگەر ژوورێکی تاقیگە هەبێت موختەبەرێک هەبێت ئەم شتانەی تیا جێگیر کەیت خوێندکار بەریتە ناوەوە بێگومان لەگەڵ ژینگەکەیا خۆی ئەگونجێنێت. دروستە. تا چەند ئەمەش ئەبێتە بەشێکی تر لەوەی کە تۆ خوێندکار ئاشناکەی بە وانەی فیزیا؟ پرسیارەکەت زۆر جوان و مەعقولە. ئێمە کێشەمان ئەوەیە لە یەک شوێن نانین یانی لە یەک شوێن دەرس ناڵێینەوە. یانی جا دەمێک پەیمانگات هەیە دەمێک ئامادەی بۆ نە زانستی ناحکومی کە بە سپاسەوە ئەوانیش زۆر هاوکار من لەوەی کە هیچ نەوێ بابەتەکانم بۆ تۆمارەکەن بۆی خوێنکار زیاتر ئاشنا بێ پێی شوێنت جیاوازە. یانی تۆ هەموو ئەم مەکتەبانە خوێندگانە ئەڕۆی ئەمانە لەگەڵ ئەمانە خۆتا ئەبەم بەس ئەبەی؟ ئاخر ئەزانی چۆن بۆ نموونە ئەوە هی بەشێکە ئەوە لەگەڵ ئەو دوانسیانە هی بەشێکی ترن لە کوێ گەشتمە ئەو بەشە ئیتر سنوقی سەیارەکەمان وەڵا ئامادەیە بەس بۆ ئەوە دەی ئیشەکەم بەوە ئەڕوات دروستە بەڵێ یانی باشە. ناشکرێ بەڕاستی جیاوازی کەین لە بەینی مەکتەبێکی حکومی لەگەڵ مەکتەبێکی ئەهلیە ئەوە یەکێکە لەو شتانەی کە من عەزێتە یانی ئەو وشەیە ببیستم بۆچی لەبەرئەوەی ئەم تەلەبەیە لە مەکتەبێکی حکومیایە هەمان ئەم کەرەستانەم بۆ بردووە کە لە مەکتەبێکی ئەهلیایە یانی ئەو بەڵێ. لەوێ پارە ئەدات لێرەش بێ بەرامبەرە هەردووکیان ئەیبینن ئەی هیچ دەست خۆش. جیاوازیەک ناکرێ لەو ڕوەوە یەک شت جیاوازی دروست دەبێ بە سوپاسەوە ئەمساڵ کارەبامان باش بووە لە ئامادەی زناری ئینگلیزی ئەگینا مەکتەبی زانستی ناحکومی با نەبێ بە ڕیکلام جۆرێکش لە ڕیکلام دایمە کارەبای هەیە یانی من کارەبام هەبێ دەستم ناوەستێ شتەکەم تەلەبە بەم بۆیە ئەوەی بەڕێزت فەرمووت ئێستا لە ئامادەی زناری ئینگلیزی بەڵێ تاقیگەی خۆمم هەیە ژووری خۆمم هەیە بە سوپاسەوە بۆ مدیری ئەزیزم کە زۆر پاڵپشتە لەگەڵما یانی هەر ژوورێکی بۆ خۆم تەرتیب کردووە خۆشم ڕازانەوەم بۆ کردووە و پەردە و شتی تەرتیبم بۆ داناوە ئیتر تەلەبەکە دێتە ناو موختەبەرەوە من دەرسی پێڵم واتە من ناچمە ناو پۆلەکان زۆر تەلەبە دێ باش بۆ لای من هیوادارین کە قسەکەی ئەم بەڕێزت تەواو مامۆستا دروستە. بەڕێزانەی وەکو بەڕێزت کە لەسەر شێوازی پراکتیکی زیاتر جەخت دەکەنەوە بۆی کە زیاتر خوێندکار فێر بکەن و نمونەی زۆر جوانیشمان هەیە زۆر جار وتویانە وانەی بیرکاری وانەیەکی زۆر قورسە هەموومان پێیا تێپەڕین بەڵام وانەی بیرکاری وانەیەکی زۆر خۆشەویستە پێچەوانەکەیەتی لەبەرئەوەی کە تەجروبە لە مناڵەوە وەرگیراوە بە مناڵ ئەوترێ من دکتۆرێکی بەڕێز ئەمەی پێ وتم کاڵێ لە سێ چوار مناڵم پرسی وتم بۆچی بیرکاریت خۆشەوێ لای بەین لە ناو مەنهەجی وەزارەتی پەروەردە وتبی نا. وتبی بۆچی؟ وتبی مناڵێک وتبی وەڵای حەز ناکەم دوکانەکەمان پارەم خەترم لێ بکات. تێگەی لە ئاخر جارا مناڵێک وتبی بۆیە بیرکاریم خۆشە لەبەرەی ڕاستیە چونکە ئەنجام تەیاتی. تەواو نەتیجەیە لەبەرئەوە زۆر هیوادارین سوپاس. نمونەی بەڕێزتان زیا بێت لەناو خوێندنگاکانا کار لەسەر پراکتیکی بکرێت و بتوانن کاری باشتری بۆ بکەن. ئیشەڵا بە پشتیوانی زۆر زۆر خوا ئێمە سوپاس. بەردەوام ئەبین من بەڕاستی سوپاستان ئەکەم چونکە یەکەم کەناڵە کە گرنگی بە بوارێکی وا ئەدا کە لە کاتێکا ڕاستە. زۆر زۆر پێویستە یانی دەستخۆشیم بۆ کەناڵی کورسات بۆ ئەو کارمەندە بەڕێزانە کە هاوکارم بوون لە هێنانی ئەم کەرەستانەی و دانانیا و سوپاس بۆ ئێوە بە کە ئەم سوپاسی تۆ ئەکەین. چاوپێکەوتنەتان ئامادە کرد و من پێش خۆشحاڵ ئەبم کە شتێکی نوێ هەبوو بەڕاستی کەناڵی کورسات یەکێکە بێ لەو کەناڵانەی کە ئاگاداری یەکەمەوە بێن لەگەڵما ئێوە بە بابەتەکە خۆشحاڵی. ببینن و سوپاس لێرەوە بۆ سوپاسی متمانەی بەڕێزیشت. کاک یادگار بەرپرسی پەیمانگاکان، کاک ئالان، کاک هەردی، بەڕێز مامۆستا مەریوان زۆر هاوکار من لە بابەتی بەکارهێنانی نوێگەری لە وانەوتنەوەیا و من شەو وەردێکم بۆ ئەم بەڕێزانە نارد لە وەردەکانیشا جوڵە هەیە یانی هەموو ئەو کەرەس ڕەسمانەی کە لە کتێبەکە وەستاون لەناو ئەو بەرنامەی کە من بۆ تەلەبەکانی دابەزێنم هەمووی جوڵەیە یادنی هیچ وێنەیەک نییە تۆ سەیری بکەیت و بەس وێنەکە بێ جۆلانەیە جۆلانە جوڵێم سەر و سەرەکات دیمەنێکی زۆر جوان لە هەندێک شوێن ماسیوینم کردۆتە ناوار حەزەکەی سەیری کەی بۆیە سپاسی بەڕێزتانەکەم دەستخۆشتان لێ ئەکەم خوای گەورە سەرکەوتوتان زۆر زۆر سپاس زۆر زۆر بەخێر بێی سەربەرز بن یاڕەبی زۆر زۆر خۆشحاڵترم زۆر زۆر سەربەرز بن یاڕەبی سپاس.